ناتوانم ئەوەی لە ناخمدا دەری ببڕم. دەسەڵاتم هەیە. سێ بە سێ تەڵاقم کەوێ، ئەو شۆ دەمفڕێنن، ئەوەی ڕاستی بێڵم. چۆن بووە؟ تۆ بۆ ئەوەندە تووڕەیت؟ لە بیلاروسیا بووی، بەخێر بەڵێ، لە بێیتەوە. بیلاروسیا بووم، بەڵام. بەخێر بێیتەوە سەرچاو. بۆ ئەوەندە پەست و تووڕەیت؟ مەگەر بە خۆشی نەهاتیتەوە؟ جارێ من نا، خۆشحاڵم. خۆشی، عەفو، خۆشی هاتنەوە شتێکە و ئێمە بۆچی ڕۆشتین شتێکی کێیە. بۆچی ڕۆشتی؟ هەر بە جدی ئەمن ئەو پرسیارەی بۆ عەفو کە بۆ لە جەنابتی باش نەکەم وەکو مەبەستم برا. ئەوەیە لە تۆی بەڕێزم. دەکەم، ئەو خەڵکە بۆچی ڕۆشتوە نایزانی. باشە، حەزەکەم لە کوڕ پیاو بۆ خێزانی خۆی لەگەڵ بۆ دایکی ڕێگای نەکردووە، دایکی بەجێ هێشتووە. ئێمە بە چەند کەسێک نەقالەیەکمان بۆ دروست کردووە، گواستومانەتەوە. جا خردە حاڵی ئەو کۆچبەرانەی دیکە کە حاڵی ئەو ماوەتەوە. کۆچبەرانە سەد خۆ، یعنی سەد هەموو ڕۆژێکیان، هەموو دەقێکیان مردنە. بۆچی؟ چۆن؟ بۆم باس. ناڕەحەتە، بارانە، سەرمایە، مناڵەکانیان برسیانە. کەس پێی نەوتێ. نەخێر. تۆ چەندێک پارە ڕۆشتووە؟ چەندێک پارە دابوو؟ چەندێک پارە دابوو؟ کاکە گیان، کۆمەڵە شت هەیە، زانی چۆنە؟ لێرە ئەمن لە کۆمەڵێک ئەوانە پیاوتر نیم کە فڕاندویان و کوشتویانن. چەندێک پارە وەرنە دابوو؟ لەوانیش بەخیرەتنم، لە نەوانیش بە دەسەڵاترم. بۆیە من ناتوانم کۆمەڵێ مایک ئازاد نییە لێرە. الحەقی ئەوەی کە لە ناخمدا دەری ببڕم، 4 مەتریکە ناڕۆم، بۆ خۆشم نازانم بۆ کوێم دەبەن.